سلای خوای گەورەتان لەبێت هاوڕێنی ئەزیزی خۆشەویستی خواردن خۆشی ئەژێنتاوی لەگەڵتاندام خۆشەویستانم بە حازرکردنی قەلیەی پەراسو تام و لەزەتەچی شێوازەچی تایبەت بە خۆم خۆشەویستان حازری دەکەم فەرموو لەگەڵم دابن لە بۆ شێوازی دروستکردن تەواوی زانیارییەکان. ڕۆژی پێشەوەی دروستی بکەم جیراوە چیلۆ حازر دەکەم دوو مڵاک خواردن زەیت زەیتونە، یەک مڵاکی چا بیبەری شیرنی تۆزە، زیاتر کەم تریژەتانن ئەو بەزڕەنجی و بۆنەکەی خۆش دەکات، یەک مڵاکی چا بیبەری تیژی تۆزە ئیسۆر، مڵاکە چی چا زیاتر خێیە، یەک مڵاکی چا شەکرە، ڕەنگ و تام و بۆن و لەزەتە چی تایبەتی دەداتی ئەو شەکرە، پەراسوی حەیوانە قلە قلب ڕایە وەک دەبینن، جوان جوان شتیت مەوە دام نایە تەواو ئاوەکەی ڕۆیشتێ نابی ئاوی تێدابیت، یەک چیلۆی خۆشەویستم. دوای ئەوە لە جیراوەکەم کرد سەریدا دەپۆشم و سەلازەی دەکەم، مەنیانە مەنیانە دروستی دەکەین و ئەتا ڕۆژی دووەم و سبەینەکەی دروستی دەکەین. لەسەر ئاگرە ئاگری غاز خۆشتر دەبیتن، چکە ئاگرەکەی بە قوترە تام و لەزەتی خواردنیش لەسەر ئاگری غاز خۆشترە وەک لەسەر ئاگری کارەبایی بی. مەخلێکم زۆری چش ناگریت، زۆرەکەی بەردیە، لەزەتە چی تایبەتی دەداتی ئەو بەردیە، کەمەک زەیتم تێکردێ و ئاگرەکەی دەکەمە مام ناوەند و لەسەر ئەوەدا سۆری دەکەمەوە. سەری دەگرم هاوڕێیان کونکونە ئەگەر ببینن سەرەکەی تەواو هەڵمەکە لێ دەردەچی، بەڵام پرۆشک پرۆشک ناکات، ئەو مەتبەخەم لێ چەور و پیس ناکات، بەس لەبەرەوەی سەرەکەی دەکەمە سەری دەنا لەبەر هیچ شەشکە نییە، لەبەرەوە نییە کە گۆشتەکەم بکوڵێت. گۆشتەکەم زۆر زۆر ناسکو و جوانە، بە ماوەچی زۆر زۆر کەم دەکوڵێت بێ ئەوەی هیچ ئاوەچی تێ بکەمێ. کەزانەی تەواو تەواو هەردوو دیوی گۆشتەکە کولایە، ئاگرەکەی کەمە چیکە لە بۆ کەم بکەوە، واتە نێزیک تەواو کەمیەکەی ببە ئاگرەکەی، وەک دەبینە زەیتەکەشی تەواو لێ جوایز بوویتەوە، هەڵی نامژی گۆشتەکە خۆشەویستان. ئەوەش مەقلێکە وای لێ دەکات، جۆری موادی لە مەقلێکەی وای لە گۆشتەکە دەکات کە لەگەڵ زەیتەکە لێک جواز بیتەوە، لەناو گۆشتەکە نەمینێتەوە ئەو زەیتە. لێرەدا تەڕە پیاز و کەرەوز و تەماتە، کەمەک کەرەوزە دوو تەڕە پیازە، لە کەرەوەشدا دوو تەماتەیە هوردم کردیە ئاغای تاتار یارمەتیەک میدا و دەستی ئەو لە ڤیدیۆیەکە دەبینن خۆشەویستان. ئەم لەو کاتە ڤیدیۆم حازر دەکرد، وابزانم عەجەلەی خواردنەکەی بوو، بە هەموو لایەک ناخۆش بوون و بەرامە چۆندە خۆشی هەبوو. قۆڵی لێ هەڵکردو یارمەتی ویدا بە برنجەوە خۆشەویستان پێشکەش دەکرێت، هەڵبەتە ئاخای تاتار و خۆشم برسیمان بوو بە هەموو لایەک ناخۆش. چاوەڕێی ئەومان نەدەکرد ڤیدیۆیەکی جوانتری لێ بکەین و بکەمە قاپێکی ترەوە، هەر لەسەر قاپی لێنانەوە، لەسەر مەقلی لێنانەوە پێشکەشی ئێوەی ئەزیز و خۆشەویستم کردێ بە برنج و بە سەمونەوە. هیوادارم ئێوەی ئەزیز و خۆشەویستی شتاقی بکەنەوە. دڵنیام بە دڵتان دەبێت، دڵنیام دەبێتە خواردنێکی بەردەوامتان. چاوەڕوانی وێنەکانم، چاوەڕوانیشم، کۆمنتم لەبۆ بکەن، سبسکرایبی چەناڵەکەم بکەن لە یوتیوب خواردن و خۆشی خواردنی کوردی، یان ئەوە تا خواردن و خۆشی لە فەیسبوکدا. کاتێکی خۆش هەر لە خۆشی بمێنن، بە خێر و خۆشی خواتان لەگەڵ. حافظ.